بە ئامادەبوونی نووسەران و ڕۆشنبیران شاعیر فرسەت باخەوان دیوانە شیعری نازی باران بڵاو دەکاتەوە. گرنگی بە بواری ئەدەبیاتەوە نییە. هیوادارم بتوانین پێوانەیەکی خۆش. بە ئامادەبوونی نووسەران و ڕۆشنبیران و خوێنەران لە کتێبخانەی حەیدەری لە هەولێر کۆڕێک بۆ ناساندنی دیوانە شیعری نازی باران بۆ شاعیر فرسەت باخەوان بەڕێوەچوو. لە کۆڕەکەدا فرسەت باخەوانی شاعیر چەند دەقێکی شیعری نێو دیوانەکەی بۆ ئامادەبووان خوێندەوە. نازی باران دووەمین دیوانە شیعری فرسەت باخەوانی شاعیرە کە چاپ کراوە و بڵاو کرایەوە. ناساندن بۆ دیوانە شعری نازی بارانەکەین ئەمە دووهەمین بەرهەمی شعری منە بڵاو دەکرێتەوە پێشتر لە شەقڵاوە ناساندنمان بۆی کردووە لە سەنتەری ڕۆشنبیری شەقڵاوە لێرە بە سوپاسەوە لە ڕێگەی ئەو خۆشەویستانە لە هەنگاوی دووەمدا لە هەولێری پایتەخت ناسانی بۆ کەینەوە و چەند دەقێکی شعریش پێشکەشەکەین بتوانین ئێوارەیەکی ئەدەبی شعری جوان بخوڵقێنین. نازی باران کۆمەڵە شعرێکن لە سێ بەش پێکهاتووە. 96 شعر بە جیایە، نۆیان بە جیایە، نۆی تریش بە جیایە. لەم شعرانە ڕەنگدانەوەی ژیانی ئاسایین، ڕەنگدانەوەی کێشەکانی ژیانن، ڕەنگدانەوەی بیرکردنەوە و تێڕوانینی مرۆڤە، ڕەنگدانەوەی خۆشەویستییە، هەوڵەدەین کە لەو شعرانە پەیامی خۆشەویستی بگەیەنین بە خوێنەران.